هەلم کۆڕەدا کۆمەڵێک لە هاوڕێ و هاوسەنگەران و دۆستانی خوالی خۆشببوو هاشم خدروەری ئامادە بوو. یارە هاشم خدروەری یەکێک لەو پێشمەرگانی ساڵەکانی هەشتاکانە لە سنووری دووست خورمات و ناوچەی داوێ و بناری گل و ئەم سنووری گەرمیانە. خوالی خۆشببوو لەلایەن هەموو خەڵکی ناوچەکە وەلایەن هەواڵەکانی ناسرا بوو بەوەی کە پێشمەرگەیەکی قارەمان پێشمەرگەیەک بوو لە سەرجەم بەلامارەکان بۆ سەر مۆلگەکانی ئەو کاتەی ڕژێم بەبەردەوامی شەڕی لەسەرەوە کرد کە ئەو یەکەم کەس و دەستەی هجوم بێت. زۆر بەداخەوە زۆر بەداخەوە لە کارەساتێکی دڵتەزیێنە چل ڕۆژ پێشستا ماڵ ئاوایی لێکردین و ئەمڕۆ ڕۆژی چلی ماتەمێنی باوکمە هاشم خدروەلی کە پێشمەرگەی کەم ئەندامی سنگەر و پێشمەرگەی دێرینی ئەم سنوورە بووە و جێگەی دەستخۆشیە ئەمڕۆ مەڵبەندی شانزەی حەمرینە ساوە بەڕێخستنی ئەم کۆڕە و دەستخۆشییان لێکین و سپاسیانەکەین. خۆی گەورەش لە شەیدانی هەموو لایە خۆش بێت و جێگای سەربەرزی و سەرفرازین بۆ ئەم سنوورە. چلەی ماتەمینی بۆ یەکێک لە پێشمەرگە هەر ئازا و قارەمانەکانی سنووری مەڵبەندی حەمرین ئەنجام درا بە سەرپەرشتی مەڵبەندی حەمرین کە ئەویش هەڤاڵ هاشم نەسرەدین ناسرا و بە هاشم خدروەلی کە یەکێکە لە پێشمەرگە ئازاکانی ئەم دەبەرە بەشداری دەیان داستان و نەبەردی ئەم سنوورەی کردووە و ڕۆڵی قارەمانانەی هەبووە